هەفتە نمایشی کلتورە جیاوازەکان لە شاری لەندەن بەڕێوەچوو و هەروەها دەستگای میدیای کورسات بەڕسمی بانگێشکرا بوو بۆ نێو هەفتە نمایشەکە و لەگەڵ ئەوەشە هاوکارمان توانە عومەر لەوێ ئامادەیی هەبوو و بڕگەیەکی بۆ ئامادەکردین و لەگەڵ ئەوەشە خات و بەهار ئیسماعیل وەکو تاکە دیزاینەری جلوبەرگی کوردی ئامادەیی هەبوو کە تەواوی ئامادەبووان سەرسامی خۆیان دەرەبڕی بە جلوبەرگە کوردیەکانیەوە. نمایشی شاری لەندەن کە بە بۆنەی ڕۆژی کلتورە جیاوازەکانەوە ڕێکخرابوو خات و بەهار کە خانمە دیزاینەری کووردە لێرە لە شاری لەندەن بەشداری لەم هەفتە نمایشەدا کردبوو بە چەندین دیزاینی ناوازەی کوردیەوە جا من دەمەوێت بچم بۆ لای هەرچەندە سەرخاڵە بۆی کە قسەی لەگەڵ بکەم ڕسم دەگرن خات و بەهار دەستان خۆش بێ زۆر سپاس بەخێر بێت قوربانت ڕاستیەکەی ئەمڕۆ ڕۆژی کولتورە جیاوازەکانە کە لەلایەن یونسکۆ ناسراوە لەبەری ئەوە حەزم کرد لەم ڕۆژەدا بەشداری بکەم ئەو جلانەی کە تۆ ئەمڕۆ نمایشت کرد هەمووی خۆت دروست کردووە تا چەند ببوو بە جێگای سەرنجی ئامادەبووان بەڵێ جلەکان هەمووی دیزاینی خۆمە و درومانیشی خۆمە دیارە زۆر خۆشحاڵم هەمووی بەدڵی بوو لە ناوەوەی زۆر کەسی تر هاتن پیرۆزباییان یەکردم کە زۆر خۆشحاڵم بەشداریکردنی کورد لە مەفتە نمایشانەدا تا چەند گرنگە
پێم وابێ زۆر گرنگە بەتایبەت لە لەندەنا ئێمە لە شارێکی تەواو کولتوری فراوانی تایە هەموو کولتورێکی تایە لەبەرەوە ئامادەبوونی کورد لەم شوێنانە پێویستە یعنی زانیاری پێیاکە لەسەر کولتورەکانی تر هەروەها ناساندنی جیاوازیەکان کە چۆن قبوڵیان بکەین بۆیە پێویستمان بەوانەیە زۆر سپاس ماندوومان کردێ لەگەڵمان بن ئەم دەمەوێت ڕێکخەرانی ئەم هەفتە نمایشە شوەر بگرم کە کورد هاوشەوەی وڵاتانی تر لەم هەفتە نمایشەدا بەشداری کردو بە چەندین دیزاینی سەرنجڕاکێشی جلوبەرجی کوردی کە بوو بە جێگای سەرنجی هەموو ئامادەبان. من بەتەواوی عاشقی دیزایانی کوردیم بە هەر سەرسوڕهێنەرە ئەوە جێگەی سەرنج و شتێکی نوێ و ئیلهام بەخش بوو شتێک بوو کە من حەز دەکەم بیبەم و حەز دەکەم بیکڕم بۆیە پێم وایە کۆمەڵگە دەبێت کەمێک گورتر لەو دیزاینە ڕابمێنێت بەڕاستی زۆر نایاب و سەرنجڕاکێشە من جلی کوردیم زۆر خۆشەوێت هەموو خەڵکەکە چەپڵیان بۆ جلە کوردیەکان لێدا و زۆر چێژم لە بینینی وەرگرت پێم وایە هەموو مۆدلەکان و هەموو ئەو کەسانی لێ بوون ئەم جلانیان زۆر بەلاوە سەرنجڕاکێش بوو شتێکی نوێ و ڕێگەیەکی نوێ بوو بۆ ئێمە من هەموو ئەم قماشانم زۆر خۆشەوێت.